دەمانەوێ بە مەبەستی ڕێکخستنەوەی کاری میدیایی لە دیوانی پەرلەمانی کوردستان و وارەوە ئەو ڕێکارانەی کە دەستگاکانی ڕاگەیاندن لە ناو پەرلەمانی کوردستان دەگرێنە بە بەڕێبەریاتی ڕاگەیاندنی پەرلەمانی کوردستان بە پێویستی زانی کە چەند خاڵێک هەیە بە فەرمانی دیوانی پەرلەمانی کوردستان بۆ ئێوە ڕوون بکاتەوە. یەک، تەنیا ئەو دەستگای ڕاگەیاندنانێ دەتوانن ڕووماڵی دانیشتن و چالاکیەکانی پەرلەمانی کوردستان بکەن کە مەرجی مادەکانی سێ و چاری یاسای ژمارەی 35 ساڵی 2007 ڕۆژنامەگەری لە هەرێمی کوردستان. دوو، هەر دەستگایەکی ڕاگەیاندن مەرجەکانی خاڵی یەکی سەرەوەی تێدابێت لەلایەن بەڕێبەریاتی ڕاگەیاندنی پەرلەمانەوە کاتی ڕێگەپێدانی پێدەدرێت. سێ، هەر دەستگایەکی ڕاگەیاندن مەرجەکانی خاڵی یەکی سەرەوەی تێدابێت پەیامنێریان زیاتر دەستنیشان دەکات لەلایەن دەستگایەکە و بە فەرمی ئاراستەی بەڕێبەریاتی ڕاگەیاندنی پەرلەمانی کوردستان دەکەین. بۆیە ئەو چەند خاڵە هەبوو ویستمان بۆ گشت دەستگاکانی ڕاگەیاندن ئەو وەکو کاری لە پێشینەتان بێتن و وا هەفتەی داهاتوو ئاخیر ماوەیە بۆ ئەو دەستگایانی کە ناوەکانمان بۆ بەرز بکاتەوە.